آماده بە بۆ بەهاری توێتا. گەشتی زیاتر بکە. ئەزموونی نوێ تاقیب کەرەوە. خۆشی زیاتر ببینە. چێژ لە ژیانە وەربگرە. خەونەکان ڕەنگ بکە. بۆ ماوەیەکی دیاریکراو باشترین ئۆفە بەدەست بێنە. هەر ئۆتۆمبیلێکی توێتا لە بریکارە ڕێپێدراوەکانی توێتا بکڕە و خزمەتگوزاری بێبەرامبەر وەربگرە. بۆ ماوەی دوو ساڵ یان 20,000 کیلۆمەتر کامیان زووتر بێت. بۆ وەرگرتنی زانیاری زیاتر پەیوەندی بکە بە سەنتەری خزمەتگوزاری توێتا 6363. بیرت نەچێت. هەموو ئۆتۆمبیلەکانی توێتا گرنتی 3 ساڵ یان 100,000 کیلۆمەتری لەگەڵدایە. کامیان زووتر بێت. تۆیۆتا لێبخڕە بە دڵنیایی.